سڵاو دەوڵەتی ئیسلامی چییە؟ جیاوازی نێوان دەوڵەتی ئیسلامی و دەوڵەتی دینی چییە؟ ئایا لە مێژوودا دەوڵەتێکمان هەبووە بە ناوی ئیسلامیەوە؟ حیزبە ئیسلامیەکانی کوردستان لەمڕۆدا داوای چیەکەن؟ بینەرمان. مێژووی سەدەی بیستەم مێژووی هاتنە ئارای ئایدۆلۆژیا و بیرروباوەڕی سیاسیە کە خۆی لە مارکسیەت و نازیەت و فاشیەت و ئیسلامی سیاسیدا دەبینێتەوە. ئەم بیرروباوەڕانە سەرڕای جیاوازی نێوانیان لە خاڵێکدا هاوتان کە دەیانەوێت یەک باوەڕی نەگۆڕ بەسەر کۆمەلگا و دواتر جیهاندا بسەپێنن. لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بیرۆکەی دەوڵەتی ئیسلامی لە کاتێکدا سەر هەڵدەدات کە ئەم ناوچەیە و دەسەڵاتە فەرمانڕەواکانی لەلایەکەوە دەیانەوێت لاسایی ڕۆژاوا بکەنەوە لە ڕووی پێشکەوتنی سەرجەمبوارەکانی ژیان و لەلایەکی تریشەوە خەڵک ئامادە دەکەن بۆ ئەوەی دەسەڵاتی فەرمانڕەوای ئەوان بە نەگۆڕ و پیرۆز بزانێت. ئیسلامیەکان بۆ دژایەتی هەموو جۆرەکانی حکم لە جیهانی ئیسلامیدا بانگەشەی هێنانە ئارای دەوڵەتی ئیسلامی و پیادەکردنی شەریعەت دەکەن. بەڵام پرسیار ئەوەیە ئایا لە مێژووی 1400 ساڵەی ڕابردوودا شتێک هەیە بە ناوی دەوڵەتی ئیسلامی؟ ئایا لە بنەڕەتدا کاتێ دەوڵەت ئەرکی سەرەکی بریتی بێ لە ڕێخستن و پاراستنی ماف و ئازادیەکان و یەکسانی هەمووان لە بەردەم یاسادا پاشگری ئیسلامی چ خزمەتێکی دەکات؟ بە درێژایی مێژوو سەرهەڵدانی خەلافەت و حکمی ئەمەوی و عەباسی و عوسمانی و ئەوانی تر لەکوێدا توانی ویانە بنەماکانی دەوڵەتداری بچەسپێن و چۆن هاوسەنگی نێوان دەسەڵاتدار و ژێردەستەیان ڕێخستووە؟ ئایا لە چوارچێوەی دەوڵەتدا بنەماکانی خۆشگوزەرانی ڕەعیەت یان هاوڵاتیان کاری لە پێشینەی دەوڵەتە یان ڕادەی ئیمانداری و زوهد و تەقوای موسڵمانان؟ دەپرسین لە مێژووی ئیسلامدا جۆرەکانی حکوومەت و دەوڵەتداری پشتیان بەچی بەستە بوو؟ ئایا لە سەردەمی پێغەمبەردا کاتێ لە مەدینە یەکەم دەوڵەت و دەسەڵاتی سیاسی دامەزرا پاشگری ئیسلامی پێوە بوو یان دەوڵەتێکی مەدەنی بوو کە جێگەی هەمووانی تێدا دەبووەوە؟ دەوڵەت لە نێوان واقعی ژیان و دەقی قورئان و فەرمودەدا چۆن دروست دەکرێت؟ لە سەدەی بیستەما بە زۆرەی هەر لە سەرەتاوە کەلیمەی دەوڵەتی ئیسلامی وردە وردە ئەکەوێتە ناو بازاڕەوە. بازاری سیاسەتە ئەڵبەتە. ئەبینین مەسەلەن دوجار جمهوریەتی ئیسلامی ئێرانی دروستە بێت، دوجار دەوڵەتی ئیسلامی شام و عێراق دروستە بێت، جمهوریەتی مۆریتانیای ئیسلامی. ئەم پاشکۆی ئیسلامی یا دەوڵەتی ئیسلامی بەمانایە حقیقەتێکی هەیە لە تاریخە. ئایا دەوڵەتی ئیسلامی نوێنەری ئیسلامە؟ سەرەتا دەبێ ئەوە بزانین کە ئیسلام دەست پێ دەکات سەرەتاکەی لە ڕەوانەکردنی پێغەمبەر صلی الله عليه وسلم. هەر لەو کاتۆی کە پێغەمبەر صلی الله عليه وسلم ڕەوانە کراوە و دەوڵەتێکی دروست کردووە کە لەو کاتەدا پێغەمبەر صلی الله عليه وسلم خۆی سەرپەرشتی ئەو دەوڵەتەی کردووە لە هەموو ڕووەکانی ڕووی کۆمەڵایەتی و اقتصادی و سەربازی و هەموو ڕووەکان و سەرپەرشتی کردووە. پێغەمبەر صلی الله عليه وسلم ناوێکی بۆ ئەم دەوڵەتی خۆی دانەنا، ناوی نەنا دەوڵەتی پێغەمبەر یا دەوڵەتی ئیسلامی، هیچ ناوێک بۆ ئەم دەوڵەتە نەبووە. و لە دوای پێغەمبەر صلی الله عليه وسلم هەموو خلافەتەکان خلافەتی ئەبوو بەکر و عومەر و عوسمان و عەلی هیچ یەکێک لەمانە هیچ دەقێکمان نییە لە قەول هیچ سەحابێک کە ئەم حقبە زەمەنیانە کە ئەوان خلافەتیان کردووە ناوی نرابی الخلافە الئیسلامیە یا الدەولەت الئیسلامی. دواتر زانایان یا مێژوونووسان کە ئێستا باز لەو کاتاکەن ئەڵێن خلافەتی ئیسلامی لە سەردەمی عومەر، واتە ئێستا ئێمە ناوی بۆ دائەنین نەک ئەوان ناویان بۆ خۆیان دانا. شتێک نەبووە بە ناوی دەوڵەتی ئیسلامی، شتێک نەبووە بە ناوی دەوڵەتی ئیسلامی. تەنانەت لە دوای خولەفای ڕاشدینیش هەرچی ئەو دەوڵەتانی ترکە هاتوون کە ئیدعای دەوڵەتی ئیسلامی یعنی حکمی ئیسلامی تیاکراوە هیچی ناوی دەوڵەتی ئیسلامی نەبووە. دەوڵەتی ئەمەویەکان هەبووە، عەباسی هەبووە، فاتمی هەبووە. هەنێک لە نووسران ڕان وایە ئەسڵەن دەوڵەت نەک ئیسلامی ناوی ئیسلامی نەبووە، هەر بە معنای ئیسلامیش نەبووە. ڕاستە شەریعەت لەلایەنی زانایان و لە ناو کۆمەڵگەیە پیادە کراوە، زانایان لە ناو کۆمەڵگەیە. ئەمما دەسەڵاتی سیاسی شتێکی جیاواز بوو بەپێی مەسلحەتی ڕۆژ، بەپێی سیاسات، سراعات، کوشتن، بڕین، داگیرکردن، یەکتر ڕوخاندنی ئەم دەوڵەت بەدەستی ئەو دەوڵەتی تر. هیچ شتێک نییە ناوی ئیسلام بێ. ینی لە ماوەی 1400 ساڵە ئەم دەوڵەت ئیسلامیە لەکوێ بوو؟ یعنی ئێمە هەڵەیە هەر دەوڵەتێک کە پیادەی بکەین ئەگەر مسلمانیش بیکە ئەگەر حکمی ئیسلامیشی تا تەطبیق بکرێ هەڵەیە ناوی بنین دەوڵەتی ئیسلامی. چونکە کەوتر ئیسلام یعنی پەیامی خوای پەروەردگار و پێغەمبەر صلی الله علیه وسلم و تەمثیلکردنی خوا و پێغەمبەر. هیچ کەسێکیش نییە بێت وەکو خۆی تەمثیل و وێنەی
خوا و پێغمبەر بکا صلی الله علیه وسلم ئەوەی کە ئەو مەبەستێتی بۆ ئەو عەسرە بۆ ئەو ڕۆژگارە لەگەڵ ئەو واقعەیە ئەوە جێبەجێ بکا کە خوای گەورە ئێوێ هەموو ئەو ئەحکامانەی کە جێبەجێ ئەکرێ و تەطبیق ئەکرێ بەسەر هاوڵاتیاندا لە هەر عەسرێکا و لە هەر شوێنێکدا بێت اجتیهادی ئەو حاکم و دەسەڵاتدارێ کە لەو سەردەمەدا جێبەجێ دەکرێت. کەواتە دەوڵەتی ئیسلامی کەواتە مستەڵەحێکی تازەیە بۆ دەوڵەتی ئیسلامی بۆ دەوڵەتی موسڵمان نشینە جیاوازی چیە لە نێوان ئەم دووانە؟ ئێمە ئەگەر سەرنج بدەین زانایان و مفەکرینی ئیسلامی جیاوازیان هەیە لە گۆناکردنی دەوڵەتی ئیسلامی بەچی ئەوترێت دەوڵەتی ئیسلامی یا دارولئیسلام. مثلا بۆ نمونە محەممەد باقر الصدر لە پێناسەی دارولئیسلام و دەوڵەتی ئیسلامیە ئەفەرمێ كل أرض يقطنها أو يسكنها المسلمون في أقطار العالم هرچی زەویەک هەرچی وڵاتێ شارە لە عالەمە مسلمانان نیشتەجێبن ئەوە وڵاتی ئیسلامیە سواء كان الحاكم مسلما أم غير مسلم سواء كان يحكم بالإسلام أم لا يحكم بالإسلام حكم شريعتي تا تطبيق كريانا كريك يشانية جرينج أوي دانشتوانا كي مسلمان بي أما بلاي أو بلان باتجاه معاكس بعكسي أو سيد قطب رحمة الله به أفرمي كل دولة تحكم بشريعة الإسلام سواء كان سكانها مسلمون أم غير مسلمين دولة إسلامية دار الإسلام بوشونا أوتري كحكم شريعة إسلامية تطبيق بكرة جا كيف خوتي دانشتوانا كانوا مسلمان بنيا غير مسلمان ببيتوانا كشي هر دولتك حكم شريعتي تا تطبيق نكرت أو بحكمك بدولتك إسلامي وبدار الإسلام نانا وبري أجر شي خلق كشي هم مسلمان جا كدار الإسلام نبي كواتا دار الحرب كواتا دار الحرب دار الكفرة لبر أو أم بوشنانا كما دام إما اشتيك مانية لشريعة دا بيبوتري دولتي إسلامية خد أم دولة دول أتوانين بلين دولتي مسلمانان يعني هر يكيك لحاكمك فرمان رواية كدي حكمي ولاتي أكاد كمسلمان وإيوه بشريعة بو تيجيشتني كخوي تيجيشتوا يا أو چند زاناي كلو ولاتيها بو چونو اجتهاد يعني هي بو ليك دانو إسلام بو تطبيق كدني أحكام كان شريعة إسلام أمانة هاتون أم حكم أكن بريوه كحكمي كساني كي مسلمانة باجتهاد إخوان حكم بإسلامك كواتا بم بيناسي باقر صدر دولة مسلمان نشينة كان تأساس دولتي إسلامي دولتي إسلامي بس بالبيناسي كي قطب همان كافرين هميان دولتي كفرة يعني نالي همو خلقك كي كافرة بلام دولتي كفرة دولتك دولتي كفرة يعني يستعملاتاني إيما كواتا أبي جاريك ترفتح أبي جاريك ترفتح وكذا أبي ثورات كواتا داعش لقل أم تصورها فرق شيء بلا برستو مشكلة كي إيما لا شيء يعني مثلا فرق لما بين داعش ياخذ لما بين أو فتوى هيك سيد قطب أفرمت سيد قطب نا تكفيري الشعب كبكات بلان تكفيري دا صلاة داركانك يعني بفتوحات بكرة فتوحات بكرة ولا برني دا صلاة داركان بلان مشكلة إما لقل داعش أوية كداعش خلق كشي بكافر دا أنا ما دام راضية لجي سيبري أو عذاب نشي يعني أم فرق لما بيني داعش بلان تو بيتواني قطبي شروا عليه الرئاسات جاهلية بلاو يعني كومرقا كانش جاهلية حتما بجاهلية ناوي أباوك ولا كتب كان جاهلية القرن العشرين بلان بو مصطلحنا كتكفيري تاكي خلق باشا كوات الدولة إسلامي بدعيك لسدي بيستمع دام وكو مصطلح بلا بدعيك وداهن دا لشريعتها نلا آيات نلا حديث نلا قولي صحابة لا اشتك مانية بناوي دولتي إسلامية وكاريكي هلشة كوتيش دولتي إسلامية يعني نوانري خواه لو كاتب نوانري خواه تو يعني نوانري خواه إسلام تطبيقك كبمرجع إسلام تطبيق كدن كزنات وانا بيكا بوشي چونك همو زانايان متفق لسر قوي كتطبيق كدني أحكام شريعة لعصرك وبو عصرك لشوينك وبو شوينك لحالتك وبو حالتك قوري يعني ناتواني بردوام أو حكم يعني كلا صدامي بيا مصر تطبيق لا تطبيقي بونمونا حدي زنا حدي عار خواردنەوە حدي دزی کردن ئەمانە تۆ ناتوانانی تطبیقی بکەی کە ناشتوانی بەڵگە و مبەڕیریشت پێ کە ئەتوانی تطبیقی نەکەی بۆ نمونە عومەری کوڕی خەتاب خوا لێ ڕازبی لە سەردەمی خۆیان حکمی قەطع یەدی دەستکاری کرد و تەوقیفی کرد مؤلفەتی قلوبهم ڕاگرت وانە ئەمە یەک دووهەم حکمی ئارە خواردن کە دانراوە بە یەکێ لە حدودەکان زان سەحابە هاتن دەستکاری ئەم حەدەیان کە خۆی لە ئەسڵا چل بوو کردیان بەهشتا ئەمە ئەگەر حەد بێت نابێت دەستکاری بکرێ کە مادام دەستکاری کرا کەواتە حەد نییە مادام حەد نییە عنی تعزیرە کە مادام تعزیر بێ حاکمی وڵات چ تعزیرێکی بە مەسلحەت زانی ئەتوانێ ئەوە من سوالێکی حەدی بکەم لێرە لە ئێستا زیاتر لە 50 دەوڵەتمانێ دەوڵەتی مسلمان نشین با بڵێ باش ئەتوانین تەکفیری کەسیان بکەین یا دەوڵەتی ئیسلامی بۆ معنای و بالعکس من ئەتوانم بڵێم دەوڵەتی مسلمانانیشن
نەک تەکفیریان ناکەی هەر دەوڵەتی مسلمان یعنی تەطبیق نەکردنی کۆمەڵێک ئەحکام وەکو ئاماژەم پێدا معنای ئەوە نییە کە ئەمانە مسلمان نین چونکە تەطبیقکردنی ئەحکامەکان مەجاری دەستکاریکردن و تەوقیفکردن و ئەم شتانەی تیا بە پێی نزوو. بۆچی نابێت دەوڵەتی ئایدۆلۆژی هەبێت؟ دەوڵەتی بێلایەن سیماکانی چین و ئەرکەسەرەکیەکانی چین. کاتێک دەوڵەت یەک شوناسیان ئایدۆلۆژیا دەکاتە فەلسەفەی حکم و بەسەر هەمووانیدا دەسەپێنێ، ئاستەنگ و لەمپەرەکانی بەردەم گەشەکردن و خۆشگوزارانی لە چیدا دەردەکەون؟ مامۆستا زۆر جار باس ئەبیستین لەوەی کە شتێک ئیسلامەکان هەوڵیان بۆ بنیاتنانی دەوڵەتێکی ئیسلامی. منەمە لە شوێنێکەوە بچمە ناو ئەم بابەتە. تۆ پێت وایە دەوڵەت خۆی چییە؟ یا بڵێن ڕەگەزە پێکهێنەرەکانی دەوڵەت چین؟ لە ڕوانگەی چەمکی نوێی علمی سیاسەوە دەوڵەت بریتە ینی دوو پێکهاتی ڕئیسی هەن کە دەوڵەت پێکەهێنن. یەکەمیان بریتین لە پرەنسیپەکان و دووەمیان بریتین لە موئەسەسات. بەم بورە پرەنسیپ مەبەستە ئەو مەبادیانەیە کە دەوڵەت لەسەری ئەو مەبادی ئەسەرەکیانەیە کە هەموو دەوڵەتێکی ڕاستەقینەی مجرڕ لەسەریان دروسە بێ و مرۆڤایەتی پێیان گەیشتووە. لەوانە بەونە دەسەڵاتی سەربەخۆیی دادگاکان، سەروەری یاساتە داوری سوڵتە بە شێوەیەکی ئاشتیانە، جیاکردنەوەی دەسەڵاتەکان لە یەکتری لەسەر و هەمویانەوە، پاراستنی ماف و ئازادیەکان بە تایبەتی ئازادی ڕادەربڕین و لەسەر ئەساسی ئەم پرەنسیپانە کە هەمووی لە دەستورە جێکرێنەوە، یعنی دەستوری هەموو دنیا بریتێ لە کۆمەڵێ پرەنسیپی لەم جۆرە لەم سەری ڕاستەوە بۆ سەری چەپ و لەسەر ئەساسی ئەم پرەنسیپانە دەوڵەت دام و دەستگاکان دروسە بن. ئامانجیان پرەنسیپانە ینی بۆچی ئەوترێت پرەنسیپەکان نەرمن موئەسسەکانیش نەرمن؟ لەبەرەوەی کە پرەنسیپەکان نەرمن لەو ڕۆوەکە هەوڵی جێکردنەوەی زۆرترین جیاوازی ئەدەن لە ژێر تایتڵیەوەی کە پێوترێت دەوڵەت. باشە جیاوازی مەبەست جیاوازیەکان جیاوازی دینی، مەزهەبی، نەتەوەیی، عێرقی، سیاسی و إلى آخره هەموم جیاوازیان لەژێر تایتڵی ئەم پرەنسیپانەیە جیانە بێتەوە و ئەساسەن پێشکەوتنی ئەم پرەنسیپانە ینی لێەوە دێت، یان ئەم پرەنسیپانە ڕاستە سابتن بەڵام هەمیشەش ئاوا خۆیان ئەچنن و گەشە ئەکەن کاتێک کە هەوڵی جێکردنەوەی زۆرترین جیاوازی ئەدەن. و مؤسسەکانیش بە هەمان شێوە نەرمن، مؤسسات ینی حکوومەت، پەرلەمان، قەزا ئەوانی تر نەرمن. بۆچی؟ چونکە ئەساسەن ینی لەسەر ینی ئەم پرەنسیپە نەرمانە مؤسساتەکان دروست ئەکرێن و لە هەمان کاتیشە ئەم پرەنسیپ ئەم مؤسساتانەش بە هەمان شێوە لەو ڕۆوە نەرمن کە ینی شێوازێکی دیاریکراویان نییە بەس تەنها لە فۆرمە ثابت. ینی مامۆستا دەوڵەتمان هەیە مەسەلەن لە بەتایبەتی لە سەدەی بیستەمە مثلا یەکێتی سۆڤێت، کۆماری چین، ئەمانە دەوڵەت کۆمەڵە دەوڵەتانێکن کە لەسەر بنەمای ئایدۆلۆجی دامەزرێنەوە. بەڵام خاوەن کێشەی قۆڵن. بۆچی؟ ینی خاوەنی کێشەی زۆر قۆڵن لەبەرەوەی کە لەم دەوڵەتانەیە ئازادیەکان وەکو پێویست حزوریان نییە. لەبەرەوەی تەداولی سوڵتا بە شێوەیەکی ئاشتیانە حزوری نییە. هەر لێرەشەوەیە بەونە سۆڤێت بەو هەموو ئابووریە گەورەوە بەو هەموو سەربازە بەهێزەوە ڕوخێت. دەوڵەتی سین ئەگەر چی دۆخێکی تایبەتی هەیە بەڵام لە ڕاستیە هەڵگری کۆمەڵی کێشەی قوڵ و گەورەیە. زۆر باشە مامۆستا ئەمە ئێستا لە ناو خۆم لە دنیای ئێمە دیسانەوە پۆلێنکردنی دەوڵەت بە دەوڵەتی بە شێوازی ئایدۆلۆژیا لەسەر بنەمای دینی دەوڵەتی ئیسلامیمان هەیە کە ئیسلامیەکان دیعایی بۆکەن وە فعلەن مەسەن جمهوریەتی ئیسلامی ئێرانمان هەیە، تالیبانمان هەیە. ئەی لێرە خۆ دیسان و ئایدۆلۆجیا دەورێت. ینی ئێمە بێگومان ینی لە ناو لە واقعی سیاسە ئەنواعی دەوڵەتمان هەیە. بەڵام قسەکەی من لەسەر ئەوەیە کە هەر دەوڵەتێک بە ئەندازەی پابندبوونی بەو پرەنسیپە دەوڵەتداریە سەرەتاییانەوە سەرکەوتوو ئەبێ گەشە ئەکا و مرۆڤەکانی ئەتوانن بەهرەمەند بن لە ژیانێکی ئازاد و ڕەفاهانە و خۆشبەختانە. بە ئەندازەی دوورکەوتنەوە لەم پرەنسیپانە دەوڵەت ڕوبەڕووی کێشەی گەورە هەبێتەوە. باشە تۆ پێت وایە ئێستا مەسەن بڵێن ئەو دەوڵەتانێک کە با بڵێن سعودیە لەسەر ئەساسی شریعەت و تەطبیقی شریعە ئەو دەوڵەتێکی دینێ پێت وایە تووشی گرفتی گەورەی کردووە؟ ئەساسن ئەگەر ینی لە منتەڵەقی پێناسەی دەوڵەتی نوێەوە سەیری دەوڵەت سعودیە بکەین، سعودیە ئەساسن دەوڵەت نییە، چونکە دەوڵەت لە مانە قانونیەکە یا بریتە لە شخصیەتێکی معنەوی جیاواز لە حکام. ینی کە ئەمە لە ڕاستیە هەنەم لە سعودیە
و نەر دەوڵەتەکانی ئەم منتیقەیەش بوونیان نییە بۆیە لە ڕاستیە ئەساسەن لەم منتیقەیە ئەوەی کە پێوترێت دەوڵەت شکستی گەورەی هێناوە هەر لێرەشەوەیە یعنی عنصری نادەوڵەتی لە منتیقەیە زۆر بەقوەترە لە دەوڵەت تۆ لا حەزە بکە لە لوبنانە بۆ نمونە حیزب الله لە دەوڵەت بەهێزترە داعش لە سووریا و لە عێراق ئەوانەیە داعش و هێزە نادەوڵەتەکانی تر لە دەوڵەت بەهێزترن بۆ چکە ئەساسن ئەم دەوڵەتانە بە مانای ڕاستەقینە دەوڵەت نین. باشە مامۆستا ئەم تەصنیفاتی دەوڵەتی ئیسلامی و دەوڵەتی ئاینی لە چۆی هەیە ئەمە لە تاریخە شتێکمان بەوناوە هەیە؟ ئێمە بێگومان دەوڵەتی دینیمان هەبووە و ئێستاش هەمانە و ئەشکرێ لە ئایندەشا هەمان بێ بەڵام لە ڕاستیە بەڵێ دەوڵەتی دینی تا دەوڵەتی ئیسلامیش یعنی لە بینی کەوانەیەکە بەڵام لە ڕاستیە ئەمانە هەڵگری یعنی ئەزمە و کێشەی زۆر قوڵن بۆچی؟ چونکە ئێمە لە سەرتاوە باسمان لەوە کرد کە پرەنسیپەکان زۆرترین جیاوازی لە ژێر تایتڵی دەوڵەتا کۆکەنەوە بەڵام بیرمان نەچێت دین بەشێکە لە گشت بۆیە کاتێککە دەوڵەت دین ئەڕاتە قاڵبی دەوڵەتەوە ئیتر لێرەوە جیاوازیەکان ینی ئیشی دەوڵەت ئەوەیە کە جیاوازیەکان بسڕێتەوە نەک جیاوازیەکان کۆکاتەوە و ڕێزیان لێ بگرێت ئەبێت تەرەف لە ڕاستیە ینی لێرەشەوەیە لە ڕاستیە کاتێککە دین ئەبێتە دەوڵەت ئیش لە بریەوەی کە جیاوازەکان بپارێزێ جیاوازەکان ئەسرێتەوە لێرەوە هەم دەوڵەت شکستی گەوراخوا هەم کۆمەلگاش زعیفە بێ کە کۆمەلگا زعیف و لە ڕاستیە یعنی دینیش زعیفە بێ چونکە مەیدانی ڕاستەقینەی ئیشکردنی دین کۆمەلگایە نەک دەوڵەت. بمبورە من بۆ ئەوەی بینەر تێ بگە ینی قسەکانی بەڕێزت لەمە اختصار کەم کە پێت وە دەوڵەت دینی نییە این دەوڵەت بێ دینە دەوڵەتە بێ میکانیزمێک بێ وەک با بڵێن مەدرسەیەک زانکۆیەک شتێک لەمە زیاتر ناکرێت دەوڵەت خاوەنی دین بێ یا خاوەنی ئایدۆلۆژیا بێ خۆی لە ڕاستیە ینی مەفروزە دەوڵەت بێدین بێ نەک بۆ مانایی کە تۆ دینەکەی دەرەوەی حەلەبەکان نا لەبەرەوەی کە ئەساسەن ینی دین لەوە گەورەترە کە لە ناو دەوڵەت جێگای بێتەوە کاتێککە دین ئەڕاتە ناو دەوڵەتەوە لە ڕاستیە هەم دەوڵەت زایە ئەکات هەم خۆشی زایە باش ئێمە ئەبینش هەموو شەڕ و سراعی ئیسلامیەکان لەسەر ئەوە بۆ کە دەوڵەتی ئیسلامی ئەم هەموو قوربانی و کوشتن و بڕین و وێرانکردنی دنیای ئیسلامە لەسەر ئەو بنیاتەیە ینی بەڵام نەتیجە سەیری نەتیجە بکە یعنی هەوڵی ئیسلامیەکان بۆ دروستکردنی دەوڵەتی ئیسلامی لە مەنتیقەیە دوجار داعش بەرهەمێنێ کە یعنی تۆ پێ داعش بەرهەمی ئیسلامیەکانە بێگومان یعنی داعش یعنی فۆرمێکە لە فۆرمی ئیسلامیەکان و دەوڵەتیشی دروست کردووە بەڵام ئەم دەوڵەتە ئایا چی بۆ ڕعەت هێناوە نەک بۆ مواطنەکان ینی گەورەترین واویلا ڕوبەڕووی هاوڵاتیانی عێراق و سووریا و ئەم ناوچەیە ئەبێتەوە بۆ چکە لە ڕاستیە ئەساسەن یعنی منهەجیەتەکە هەڵەیە تۆ ناکرێت لەسەر ئەساسی دین مەهماکان یعنی دەوڵەت دروست بکەیت چکە دەوڵەت لە ڕاستیە یعنی دەوڵەتداری علمە زانستە. ئەگەر دەوڵەت چوارچێوەیەک بێت بۆ هاوسەنگکردنی ئەرک و مافەکان بۆ هەمووان شوناسی ئاینی دەوڵەت چ زیانێک بە پرەنسیپی هاوڵاتی بوون دەگەیەنێت دەوڵەتی نوێ چۆن دەتوانێت بە یەک دووری سەیری هەموو ئاین و مەزهەب و پێکاتەکان بکات و دەوڵەتی ئیسلامی لەو نێوەدا لەکوێ جێگەی گرتووە؟ دەوڵەتی دینی یا تیۆکرات حکمی دینی لە مێژووی بەشێتە زۆر بووە پێت وایە ئەمە لە کوێی بڵێن تەجربەی ئیسلامیە جێ بێتەوە لە مێژووی ئیسلامە پێت وایە دەوڵەتێکی بەناوی دەوڵەتی دینیەوە بەڵێ دیارە وەکو جەناب دامەژ پێکرد لە تاریخی حەزاراتی دنیاە سیرکەی ئەوەی کە جیل بە جیل و نەوە بنەوە و کۆمەڵگە بە دوای کۆمەڵگەیە هاتوون بە دوای حکومڕانی خۆیان ئاگەڕاون ئەزمموی زۆر سەپێنراون بەسەر خەڵکە وازمموی زۆر داهێنراون لە ناو گەلانە بەشێک لەوە زمونانە کرێت ناو بنن بە دەوڵەتی دینی بەڵام بەداخۆ دەوڵەتی دینی ئەگەر بە کورتی لی وردبینەوە ئەو بۆ کە ڕابردووە خۆیان بە نوێنەری خوازانیەوە کەسانە لە هەندێک حاڵتا خۆیان بە کوڕی خوایان کەسە نزیکانی خوازانیوە و لە هەندێک حاڵتی تریشاوە بۆ کە بەداخەوە بینیومانەکە خۆیان بەخواداناوە ئەمانە هەمویان کارتێکەری کە ڕاستەخۆ بوون سەرەوەی کە ژیانی ئاسایی خەڵک وا لێ بکەن ئەم کەسانەکە پیرۆز سیر بکەن چونکە کاتێک کەلیمەی مقدس دێتە ناوەوە ئیتر تۆ مافی ڕخنەگرتنت نییە مافی ئەوە نییە بە هیچ شوەیەک دژی ئەم دەسڵاتە بۆستی ئەو مقدس بۆ ئیترش عەبدە بەدڵنیایەوە کاتێک کە گەینەوە ئاستیەوەی کە ئینسان
ئەوە دەسەڵاتدارێک خۆی بەخوا ئەزانن دیارە گەلەکەشی بە بەندە سەیرەکە و بێتە ئاستی سلەیڤەری و عبودیەت کە وەرەگرێت لەبەرەوە ئێمە لە ڕابردووە گە سەرنج بدەین ئەم تێرمەی کە ناونراوە دەوڵەتی دینی بە هیچ شێوەیە لەگەڵ بنەما جوانەکانی ئیسلام یەک ناگێتەوە و لە هیچ قۆناغێکی مێژوویان نەمان بینی بنەما جوانەکانی ئیسلام باشە کەواتە دەوڵەتی ئیسلامی و دەوڵەتی دینی فەرقی چیە بەو معنایی کە باسیەکەن ئەوەی کە لە سعودە و لە ئێران و لە ئەفغانستان و لە داعشا بینی ومانە فەرقی چیە لەگەڵ دەوڵەتی دینیە ئێمە دەوڵەتێکمان نییە بەناوی دەوڵەتی ئیسلامی و نیشمان بەناوی دەوڵەتی دینی لە تاریخی ئیسلامیە ینی تۆ سەیری سەرنج بە لە سەردەمی مەدینەوە هەتاکو ئێستا ئێمە دەوڵەتێکمان نییە ناو نەبووە بەڵام وەکو واقع هەروە وەکو واقعیش بۆ نمونە ئەگەر باسی مەدینە بکەین کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دێتە ناو بڕیاردان لەسەر حکومڕانی خەڵکەوە یەکەم بە ئیتیفاقی خەڵکە خۆی هەڵبژێردێ پێغەمبەر ینی خۆی گەلەکە خۆی دێت بەیعەتی پێ ئەدەن و داوای لێکن کە حکومڕانی شارەکان بۆرگێت دواتر یەکەم هەنگاو کە ئینێت دەستورێکی مەدەنی دانێت و بە تەواوەتی پێچەوانەی لەگەڵ بەس پێت وایە ئەوە ڕاستە من وەک باسییان کردو ئەو حەدیثە مۆزوعە لەبارەی دەوڵەت باسی حەدیث نییە باسی ژانی خەڵکە ئەو دەستورەکەی کە باسی ئەەکەن عرضم کردی باسی ئەوەی کە لە سەردەمی پێغەمبەری خوایە ئەگەر 1400 ساڵی ئێمە بەسەریا تێپەڕی بێ هەتاکو ئێستا بینیمانە کە تا ڕادێکی زۆر باش بنەمای مواتانە چەسپێنراوە و خەڵک لەسەر بنەمایەوەی کە بینیمانە جوولەکەی تیا ژیاوە مەسیحی خەڵکی دینەکانی تری ژیاوە لە مەدینە ژیاوە و هیچ گرفتێکی دینی بۆ دروست نەبووە بنەمای جوولەکە هەمان دەرەکرێن لە ئەو باسوخاسی شەڕ بووە لە کاتی شەڕاکەت شەڕ دێتە پێشەوە مۆزوعێکی ترەکە هەر ئەو حەدیثە لا يجتمع في الجزيرة دينان آخر عرضم کردی ئەو کۆبوونەتەوە ژیانی جوولەکەش لە مەدینەیە هەبووە و دراوسەکانی پێغەمبەریش جوولەکە بوون ئەمە لە تاریخەکە هەیە بەڵام قسەکە لەسەر چییە من نامێ بەڕاستی تۆ بچمە سەر ئەو بابەتە باسەکە بەلای منە ئەوەیە کە من پێم وایە لە تاریخی ئیسلامیە شتێکمان بەناوی دەوڵەتی دینی نییە ئەوەی کە هەیە دەوڵەتێکی مەدەنیە و تەواو لەسەر بنەمای مواتەندا بمەسن کەواتە دەوڵەتی ئیسلامی چییە دەوڵەتی ئیسلامی تەنها تێرمێک داهێنراوە خۆ جەناب زانی ئەمە مۆزوعێکی زۆر کۆن نییە یعنی ئەمە تازەترین مزەژمان ئەمەیە کە بە ئاستێکی زۆر خراپ و بە ئاستێکی زۆر تند دێت تعبیر لە دەوڵەتی ئیسلامیەکە و بەداخەوە بێ بەبار بەسەر ئیسلامەکەەوە و بەبار بەسەر خەڵک بەڵام مامۆستا ئێمە لە مظاهرات تا ئەیبینین ئیخوان الإسلامي هو الحل شعارات برزەکەنەوە بە قورئانەوە نورید و دەولە ئیسلامیە دەولە ئیسلامی ینی ئەمە خەڵەتێنراوە ئەمان تێزی تابێت بە خۆیان هەیە وان تەبەنی و تێزانەکەن بەڵام بەڕای من قسەم بەسەر ئەوەیە کە ئێم پێمان وایە بنەمای سەرەکی ژیانی ئینسانەوەی کە ئینسان لەسەر بنەمای مواتەنە حکمداری بکرێت یعنی ئەم مواتەنە گرنگی بە پێکەوە ژیانی ئینسانەکان بدا گرنگی بە مافەسەرەکانی ئینسانەکان بدا گرنگی بۆ بدا کە لە هەتا هەڵبژاردننی سەرۆکایەتی بۆ دەوڵەتی خۆی لەسەر بنەمای هەڵبژاردن بێت یعنی ئەمە نیمانە بەداخەوە لە ڕابردووە بە حکمیەوەی کە بەناوی دیکتاتۆریەتەوە هاتوون دەوڵەتیان دامەزراندووە بەناوی هەڵبژاردننی ساختەگەری و ئەو سکانداڵە گەورانی کە هەڵبژاردنەکانە سەپاندویانە دینیان لە زۆربەی وڵاتەکان ئەمە هەیە ئیسلامیەکان لە زۆربەی وڵاتەکان ئەمە هەیە من عرضم کردی یعنی لە زۆربەی وڵاتەکانە کابراتەوە بەناوی دینەوە خۆی سەپێنێ بەسەر گەلەکەیە و هەڵبژاردنەکان ئێمە بە درێژایی مێژووی ئیسلامیش هەڵبژاردنمان نەبووە هەر مەلیک خەلیفە هاتووە بۆ قسەکە لەسەر قۆناغ بندەکانە من پێش دنابەت کەوتم ئێمە بە کاتێ باسی دەوڵەتی مەدینە ئەکەین زۆر جیاوازە لە دەوڵەتی خولەفەکان چونکە لە خولەفەکانیش گۆڕانکاری هەبوو بۆ نمونە ئیمامی ئەبوبەکر بە تێزێکی تایبەتی خۆی سەری خولافەتی کردووە و داوای کردووە گەر هەڵەیەکی ڕاستی بکەنەوە عومەر دێت خەلیفە نایڵێ يعني تربي خليفه بهموش شويه قصرته الله من تنها اميري مسلمان انا يعني اميري بروادران يعني امانه ابين لقناع بندي شك انا جواز لا بروتم ام ابن مايك مانيه بدولات بالمناسبه ام كلمه خلافه وجيران امانه هم ينده هنا او بدع قوران كبسر دنيا سياسه هاتو وبني بناوي دنيا دينا هاتو يعني امانه هم داهن راون وهيك انت بني لسر راس قويه كان ك شكوي من ديك بين اخوا وانسان دروسك كخوال لسر بنماي بوش إنسان يدرس كدوه بوي كرزي بس ما مسكتوا تطبيقي شريعة دعوة يعني دولة إسلامية أم آخر تطبيقي شرعي كي دعوة كدوه هل براس كي دعوة تطبيق شرعية تجا سكان لسر أمية كان أوانيك دعوة تطبيق شرعية كان تطبيق شريعتيش بابتك يتري مزايدات سياسي ومعاملي بازرقاني وشيوتشينية ما مثلا كسيك وكو يوسف قرضاي شندين كتابه الإسلام هو الحل من أرزم كردي ببرواي إما أصل أمريكا إنسان سنتربي لهم كان جيانا وين برواي تماما بدولتي هولاتي بون يعني بيتوا بيتوا أو كاثاني كداوي تطبيق الشريعة كان مزايدة سياسية كان من لسر أول ناوست براسي هو تعبت بخويا وتزي تعبت بخويا بس من وقتهم إما سرنج مان لسر أمريكا إم بمان ودولة قبل خدمتي كلابه وهل جاردنا كي باكو بيجرتي عبر وبتشي وقل ترادي كي زور باش دصلاتي هبل داناني كسكانة وبنماي سركي أم بيت تاك
سنتەر بێت نەکشتی تر ئێمە قسەمان لەسەر پێکەوە ژیانی ئاینەکان هەیە ئێمە دەوڵەتێکمان ئەوەیە کە مزایدەی دینی بەسەر کەسان نەکرێت مزایدەی ئایدۆلۆژی بەسەر کەسان نەکرێت مزایدەی حیزبی بەسەر کەسان نەکرێت یعنی ئێمە لە ڕابردوودا دەوڵەتی ئیسلامی ئەبێ کەس باسی دەوڵەتی ئیسلامی نەکردو من باسی دەوڵەتێکی مەدەنی یەکەم من باسی ئەوەکەم کە ئێمە دەمانەوێت دەوڵەتێکی مەدەنی هەبێت وام دەوڵەتە مەدەنی حکمی هەر شوێنێک کاکە خەڵکەکە بەدوای خۆیان ناگرێت چکۆ بنەماکە سەر چی ئەوەستێ ئەمە کە ئایا بەڕاستی ئەم خەڵکە داوای چیەکە خەڵک کاتی دەوڵەتەکە دەوڵەت بۆچیە بۆ ماک پارێزراو بێ بەداخەوە ئێمە حیزبمان هەیە لە سەر زەویە ئەم حیزبە هاتووە بە ناوی بانگەشەکردن بۆ دەوڵەت چی کردووە خۆی سەپاندووە یعنی بە تەواوەتی بۆ حیزبێکی دەسەڵاتدار و خەڵکەکەی وا لێ کردووە هیچی کەمتر نەبووە لەو دروستکردنی ئەو عەبداتی بەلای ئەمە دوو نمونە بێنین مثلا السعودية لقل إيران السعودية خوينا المملكة العربية السعودية مشكلة مع لقلينية بلام تطبيق شريعتك بلام زوربي إسلامية كان أو أنك إسلامي سياسي وتوجهات سياسية وجهادية هي السعودية بكافر زن أصلا ببدين يزن أصلا بعمل يزن ولكاتك تركيا شيء ألماني كيج فري بإسلامون بإسلامي يزن بتوای ئەمە تەناقوزێک ئێمە پێمان وایە کە ئەو ئیجتیهادە گەورانەی لە هەموو بارەکانی مامەڵەی ئینسان و دینا هەیە لە حکومداریش تەواوەتی جێبووەتەوە و ئێستا ئیجتیهادە گەورەکان ئەوانن کە بەدوای ئەوە یاگەڕن کە چی خۆشگوزارانی بۆ ژیانی خەڵک هێنێ یعنی ئەمە ئەسڵی دینداری ئەسڵەکەی ئەسڵ ئەوەی کە ئینسان ژیانێکی باشی هەبێ و ژیانی کامرانی هەبێ و کێشەی بۆ دروست نەبێت لەسەر هیچ بنەمایە ئەگەر لە بنەڕەتدا دەوڵەت بۆ پاراستنی ماف و ژیانی هاوڵاتیان و دابینکردنی ڕادەی معقولی خۆشگوزەرانی بێت بۆ هەمووان ئەوانە دەوڵەتی ئیسلامی و هیچ دەوڵەتێکی دیکەی ئایدۆلۆژی ناتوانێ ماف بۆ هەمووان وەک یەک دابین بکات بەڵکو دەوڵەت دەبێ ئەرکی پاراستنی هەمووان بێت بە بێ ڕەچاوکردنی شوناسێکی دیاریکراو